سلاوتان لێبێ فێرخوازانم کاتتان باش لە بەندی پێنجەمی مێژووی پۆلی حەوت ئەمڕۆوانەی دوێم دەخوێنین کە تایبەتە بە وانەی میسری کۆن. ئێمە لاوانەی ڕابردوودا باسی وڵاتی میسرمان کرد شوێنگە جوگرافیەکەی وە چاخەکانی پێش مێژووشمان بە یەکەوە باس کرد، بەڵام ئەمڕۆ باس لە میسر دەکەین لە چاخە مێژوویەکاندا. بزانین بچی دەگوترێت چاخی مێژووی وە کەی دەست پێدەکات. چاخە مێژوویەکان بەداهێنانی نووسینی هیرۆگلۆفیل لە ساڵی 3100 پێش زاین دەست پێ دەکات. گوتمان چاخەکانی پێش مێژوو چاخی بەردینی کۆن و ناوەڕاست و نوێ و کانزای دەگرێتەوە کە هێشتا مرۆڤ فێری نووسی نەبووە. بەڵام کاتێک کە مرۆڤ فێری میسری کۆن، واتە مرۆڤی میسری کۆنمان مەبەستا، فێری نووسینی هیرۆگلۆفی دەبێ، چاخێک لە میسر سەر هەڵدەدا پێی دەگوترێت چاخی مێژووی، چونکە مرۆڤ ڕووداوە مێژوویەکانی خۆی تۆمار کردووە. پێش دروستبوونی دەسەڵاتی بنەماڵەکان ئەمە نووسینی هیرۆگلۆفیە. پێش ئەوەی دەسەڵاتی بنەماڵەکان لە وڵاتی میسر، پێش ئەوەی بنەماڵەکان دروست ببن، میسر چەند دەسەڵاتێکی سەربەخۆی بچوو بچووک بوو، واتە وەکو هۆز هۆز بوون لە بەشی باکوور و باشووری میسر، واتە میسری سەر و میسری خواروو دابەش ببوون، دەوڵەت نەبوون، بەڵام ئەمانە هۆز هۆز بوون، دەسەڵاتی بچووک بچووکی سەربەخۆ بوون. هەر یەک لە دەوڵەتەکان فەرمانڕەوا و خواوەندی تایبەت بە خۆی هەبووە. لە سەردەمی پاشا مینا توانی دەوڵەتێکی یەکگرتوودا بنزێت، واتە پاشا مینا کە ئەمە وێنەکێتی هەستاوە هەموو دەسەڵاتە بچووکەکانی میسری و یاخود هۆزەکانی کۆ کردوتەوە، دەوڵەتێکی یەکگرتووی لە میسر دامەزراندووە و پایتەختەکەشی شاری مەنفیس بووە. کاتێک یەکەم دەوڵەت کە دامەزرا بێت لە میسر پاشا مینا دروستی کردووە و شاری مەنفیسیش پایتەختی بووە. 31 بنەماڵە ئاگاتان لێرە بێت، چکە دوای پێویستمان بەو بنەماڵانە دەبێتەوە. 31 بنەماڵە فەرمانڕەوایی ئەم دەوڵەتەیان کردووە. کام دەوڵەتە؟ ئەو دەوڵەتەی کە پاشا مینا دروستی کردو، دەوڵەتێکی یەکگرتوو بوو. ئەوە مەنفیسە کە پایتەختی یەکەم دەوڵەتی میسریە کە پاشا مینا دروستی کرد. چاخە مێژوویەکان دابەش دەکرێن بۆ چەند سەردەمێک. ئینجا وتمان چاخەکانی پێش مێژوومان کردە چەند قۆناغێک، چاخە مێژوویەکانیش دابەش دەکەین بەسەر چەند سەردەمێکدا. هەر سەردەمە و تایبەتمەندی خۆی هەیە کە دەبێت ئێمە بیزانین. یەکەم سەردەمی کۆن، چاخە مێژوویەکان دەبنە چەند سەردەمێک. یەکێک لەوانە سەردەمی کۆنە. دوو، سەردەمی گواستنەوە. سێ، سەردەمی هکسوسەکان. چوارەم، سەردەمی شانشینی نوێ. ئێوە دەبێ ئەم سەردەمانە و ئەو وێنەیەتان جوان لەبەر چاوبێت، چونکە دوایی دانە دانە بەیەکەوە باسیان دەکەین. و هەروەها پێنجەمی سەردەمی کۆتاییە. یەکەم سەردەم باس دەکەین لە چاخە مێژوویەکاندا، باس لە سەردەمی کۆن دەکەین. سەردەمی کۆن سەردەمی سەرەتای دەسەڵاتی بنەماڵەکان دەگرێتەوە، واتە سەردەمی دروستبوونی دەوڵەتەکە. بنەماڵە یەکەم و دووهەم دەگرێتەوە. وتمان 31 بنەماڵەمان هەیە. سەردەمی کۆن بنەماڵە یەکەم و دووهەم دەگرێتەوە. بی، سەردەمی هەرەمەکان بنەماڵە سێهەم و تا شەشەم دەگرێتەوە، کەواتە سەردەمی کۆنیش بۆ خۆی دابەش دەبێت بەسەر دوو لەغدا. ئەی سەردەمی سەرەتای بنەماڵەکان، بی سەردەمی هەرەمەکان، کەواتە سەردەمی کۆن بۆ خۆی دەبێتە دوو لەق. باسیان کەین. ئەی سەردەمی سەرەتای بنەماڵەکان بنەماڵەی یەکەم و دووهەم دەگرێتەوە لە ساڵی 3100 کە نووسینی هیرۆگلۆفی دەست پێدەکات، چاخە مێژوویەکان جەست پێدەکات و پێی دەوترێت سەردەمی سەرەتای بنەماڵەکان بە فەرمانڕەوایی مەلیک مینا دەست پێدەکات. شاری مەنفیس دەکەنە پایتەختی خۆیان و لە هەندێک سەرچاوە مێژوویەکاندا بەم شارە گوتراوە تەرازوی زەوی، واتە ئەگەر ئێرە ئارام بوایە ئەوە شەڕ و ئاژاوە نەدەبوو و گۆی زەویش ئارام دەبوو. مەبەستەکە لەوەوە هاتووە. پاشا و مەلیکەکانی ئەم سەردەمە چەندین ناسناویان لە خۆیان ناوە، وەک شای میسری سەر و خوارو یاخود باکوور و باشوور. بی سەردەمی هەرەمەکان بنەماڵی سێهەم هەتا شەشەم دەگرێتەوە. پاشاکانی ئەم سەردەمە چەندین هەرەمی گەورە و بەناوبانگیان دروست کردووە، وەک هەرەمی زوسەر. ئەمە پاشا زوسەرە، یەکەمین هەرەمە کە دروست کراوە لەلایەن پاشا زوسەرەوە لە ناوچەی سەقارا بە شێوەی پلیکەدار بنیانراوە و لە شەش چین پێک هاتووە. کەواتە یەکەم هەرەم کە لە میسردا دروست کرابێ هەرەمی پاشا زوسەرە و پلیکانەیە و شەش پلیکانەی هەیە لەلایەن پاشا زوسەرەوە دروست کراوە. هەرەمی خۆفۆ لە سەردەمی بنەماڵەی چوارەم دروست کراوە لەلایەن مەلیک خۆفۆ، کاتێک پایتەختەکەی گواستەوە بۆ ناوچەی زیزە. هەرەمەکەی خۆفۆ تەلارێکی بەردینی گەورەیە و بناغەیەکی چوار گۆشەیی هەیە و شێوەکەی هەرەمیە و لاکانی سێ گۆشەیین، کەواتە ئەمە هەرەمی خۆفۆیە و گەورەترین هەرەمیشە.
او بردانی لحرمکی خوفویان لدرس کراوا بشوی چوارگوشی ده تشراونو کیشی هر بردیک دو تنو نیو دبه دریشی بناغ چوارگوشکی نزیکی 555 پیو برزیکی 139 با 140 متره نزیکی 2,300,000 بردی تیدا بکر حتوا ماوی 20 سالی خاندو رو جان 1000 کرکار کاری تیدا کردوا جماریک جوری پیوانی آینو قربانی کتنی تیدا و لدورو بری حرمکه دا هن حرمی خفره للهان ملی خفره او دروس کراوا کناس ناوی فرعونی لندراوا بواتای مالی گوره دید. لناوچه جیزه بنیاندراو لگلی شیده پیکره کی با درست کردوا. که واتا اما حرمی خفرعا که پاشا خفرع درستی کردوا لبشی پیشوی دا پیکره کهیا که دا ناصره با ابو الهول. ابو الهول چیا؟ ام پیکره که سری لمروبا بلاشی شیره کویا بمانای ازایتی ملک خفرع دید. پرزگای معبد وادیشی بنیاد ناوا که واتا پاشا خفره معبد وادیشی درست کدوه لمصر. هرمی منکورا اصیه همین هرمی مزنه لتک دو هرمکی دیکه دا درست کراو للان ملیک منکورا اوا. هر لمصر دمده چندین هرمی بچکتر درست کنوکو ابو سیر و سقاره. لانی بیرو باورولو سر دمده وازیان لپرستنی فرعون هینا و خواهون دیرا و خوریان پرستوا. بوی زور گرنگان بدرست کدنی پرست گده و ام پرستگانه وکو گورک با پاشاکان بنیاد راون هر وکو شوینک با خواه پرستی چون که پیشتر خلکی مصری کن فرعونیان دا پرست بلام دواتر وازیان لپرستنی فرعون هینا و خواهون دی خور یا خود رعیان پرستوا. هوکاری درست کدنی هر مکان زن با چه هر مکان درست کن؟ درست کدنی هر مکان لو سدمه دا بواته پیشگوتنی هنری تلار سازی و برزی اصدی گزران و همنو اصایشی ولاده واته که تک هرم یک درست کرا و مانه و او پاشای به هز بوا همون با ولاته که و آبو باری آبوری باش بوا و خلقکش پیشگوتوه لتلار سازی ده. هوکاری آینی مصر کونکان باوریان به زندوبونوی پاش مردن هبو و اندازانی مروب لدو بش بیکاتوا جسته و گیان گیان کاتیگ لجسته در جسته جاره چی دیکه بای دگرته و زندو ده بیتوا بای پیست شوینه که بیبا پرستنی جسته لخرابونو تک چون بای اوان پاشاکانی لناو حرمکه ده دناش پیانو ابو که جاره که در پاشا زندو ده بیتوا پیست شوینه که هبه کتی ده بجید. هوکاری پرستش مصر کونکان چندی خواهوندیان پرستوه لوانه یکم خواهوندی روش که پیانوا بوزهی و اسمان رونک دکاتوا بوی چندی پیکریان بوی درست کد بو هر وارم زکیان بو دنابو که اویش رع بو اوان بخواهوندی روش یان دگود رع و او هرمانشیان بو پرستنی رع درست کردوه. دوام خواهوندی نیل باور یانوا بو جیان لسر زوی درست دکاتو دیان جینه توا بوی حرمیان بو درست کرده بو. هوکاری جنگی بونی برد لناوچه سوانی باشوری مصر و باشوری جبل مقتم که لروشالاتی بیابانی سینای یارمتی داره که باش بود درست کنی هر مکان چکه ناوچه که بردی لیبوا. هوکاری سیاسی با پرستنی ده سلات و برز با پرستنی سنوری ده سلات یعنی لداغیر کران و فراوانی سنوری بلا مالکه پینجم هوکار لدرست کنی هر مکان شهرستانیه تا پیشکوتنی بواری تلاسازی و پیکر تاشی لو سد دمده به هیزی ملکی نشان داد پیانو با ملکی که وی هبیت یعنی هرمی هبید ملکی که به هیزا در کبنی یکم فرعونی به هیز بناوی زو سر لف سر دمده که خلکی زور خوشیان دویستو خویان داو هرمی با درست کن لما و درست کدنی هرم بوا بنارید. دا هندره و جیاری کن پیدا بونی کلو پلی کنزایو امیری پیشکو توتل لبرین و رخصنی بردکن هاوکار و یارمتی داری او بوا که هرم لمیسر دا درست بکره. هشتم یکیتی ولات درست کدنی هر مکان پیناسی گو با نشاندن یکیتی سیاسی و ارامی به هزی لولاد دا بحثا که به یک رواکو دکینا مصر یا خود دالی نیل دکویت بشی با کوری خورخلاتی کشوری افریقا میجوی مصری کن بسر چند سردمی گده دا بجده بید لوانا سردمی کن گواس نوا حک سوشکان شانشی نینو کتایی سردمی کن دکریت دو بشه و سردمی بنا مالکان سردمی هر مکان سردمی سرطای بنا مالکان مدرم زرندینی یکمین دولتی یک گرتوی مصر دادن رد سیویر بنامال فرمان روایی لمجوی کنی مصر دا کردوا سدمی هرمکان بنامالی سی هم تا ششم دا گریتو پشانی هم سدم گرنگیان داو بدرس کنی هرمو پرزگه با نشندانی دا صلاتو یکیتی لولاتیان دا سپاس که لگل من بون.